عەڕش مەخلوقی اللە جل جلاله، عەڕش مەخلوقی اللە سبحانه وتعالی. ئێمە کە ئەڵێین اللە جل جلاله ئیستیوای کردووە سەر عەڕش، بۆچی وا ئەڵێین؟ لەبەرئەوەی لە قورئان هاتووە، لەبەرئەوەی لە فەرموودەیا هاتووە. گومڕایان و سەر لێشێواوان کاتێک کە ئێمە ئەڵێین اللە ئیستیوای کردووە سەر عەڕش، ئەڵێن ئێوە ئەڵێن اللە پێویستی بە عەڕشە. وامان نەوتووە. کێ وای وتووە؟ کەسمان نەمانوتووە اللە جل جلاله بۆ ئیستیوای کردووە سەر عەرش پێویستی بە عەرش. ئەوان خۆیان وا لێکێن، ئێمە هیچ شتێکی وامان نەوت. یاخود دەڵێن کاتێک ئێوە ئەڵێن اللە لەسەر عەرش، ئەگەر عەرش نەمێنێ اللە لەکوێ بێ؟ ئێمە خەبەرێکمان پێ گەشتووە لە اللە جل جلاله لە قورئانە بە حەوت ئایەت پێوتوین لەسەر عەرش. ئەم شتانەی کە ئەمان باسی ئەکەن تیایا نییە و ئێمەش نایڵێین. باشە ئەوان بۆ ئەمانە ئەهێنن؟ بۆی بە حوجەجی عەقڵی وا لە تۆ بکەن قەناعەت بکەی بڵێی اللە جل جلاله لەسەر عەڕش نییە، ئایەتەکان بە درۆ خەیتەوە بە بەڵگەی عەقڵی. ئەوە مەبەستەکەیان. بۆیە ئێمە قەناعەتمان وایە لەم سیفاتە خەبەریانەیە کە غەیبە عەقڵ ناچێتە ناوی. بۆیە بە چەندین موغالەتە دێنەوە پێشەوە بۆت تۆ بێ شەرعەکەی ئەڵڵات قبوڵ بێ، ئایەتەکانە قبوڵ بێ، حەدیثەکانە قبوڵ بێ، هیچ شتێ واو لێ نەکا ئیمانە لەق بێ پێی. یەتەوە بۆ دەڵێ باشە ئەگەر ئەڵڵا لەسەر عەرشە ئەی سەروو ئەڵڵا چی لێ؟ ئەی خوارەوەی چی لێ؟ ئەی لای ڕاستی چی لێ؟ لای چەپی چی لێ؟ پێشەوەی چی لێ؟ دواوەی چی لێ؟ جیهاتی ستی هەیە کەواتە ئەڵێ ئەگەر ئەو شەش جیهەتەی هەبێ کەواتە مەخلوق. ئاوات پێ ئەڵێ. ئەمانە هەمووی ڕوون و ئاشکرایە کە وا لە تۆ ئەکا بڵێ دەی باشە ئەڵڵا مەخلوق نییە کەواتە جیهاتی ستی نییە، کەواتە کە جیهاتی ستی نەبوو عەرشیشی نییە و لەسەر عەرشیش نییە. تا دوایی ڕازی بێ تەفسیری عەرشە بۆ بکا بەچی؟ فولکی دەوارە، بڵێ ئەو خولگانەیە لە ئاسمانەوە ئەوە عەرش. ئاوا هەندێکیان وەکو جەهم تەفسیری ئەکرد بەجی بە مولک، بە مولک تەفسیری ئەکرد، ئینکاری لێ ئەکرد هەر بوونی هەبێ. ئەوە مەبەستی ئەوەیە اللە استوى علی العرش ئەوی استولی علی ملکه، زەوی و ئاسمانەکان وی مولکی خۆیەتی ئیستیوای کردووە. یعنی شتێک نەمایەوە ناوی ئەوە بێ کە عەرشە کە بە دەستی خۆی دروستی کردووە. ئێمە لە فەرموودەیە هەمانە اللە جل جلاله عەڕشی بە دەستی خۆی دروست کردووە، بە صحیحی جێگیر بووە، باسمان کردووە کە اللە جل جلاله دەستی داوە لە شت. هاتووە لە فەرموودەیە سێ شتی بە دەستی خۆی خەڵق کرد، عەڕش، بەهەشتی عەدەن بە دەستی خۆی دایچانووە، ئادەم بە دەستی خۆی خەڵقی کردووە. معنی هەمووی هاتووە و فەرموودەشمان هەیە ئەصلا رسول الله صلی الله علیه و سلم فەرمێ چی؟ فوجدت برد انامله فی صدری، فەرمی اللە جل جلاله دەستی لە پشتم دا و من هەستم بە فێنکی سەری پەنجەکانی اللە کرد لە سنگمە. کەواتە ئێمە ئینکاری ئەوە ناکەین کە اللە جل جلاله مەسی شتانێکی کردووە و باسیشمان کردووە لە دەرسەکانی ترە و اعترافی پێکەین و عەرشیش مەخلوقێکە خۆی خەلقی کردووە و بە دەستی خۆی خەلقی کردووە، بە کون فەیەکون نەبووە. مەخلوقاتەکانی تر بە کون فەیەکون بووە. چی کەس جگە لە عەڕش هاتووە؟ جگە لە عەڕش و لە ئادەم عەلەیه السلام و لە داچاندنی دارەکانی بەهەشت، تەورات، وخط لک التوراة بیده، ئەو فەرموودەی رسول اللە صلی اللە علیه وسلم ئەیگێڕێتەوە بۆمان کە ئەفەرمێ ئادەم بە موسای فەرموو چی؟ اللە جل جلاله تەوراتی بۆ نووسیتەوە بە دەستی خۆی. باشە کەواتە ئەمانە شتانێکن ئەچنە دەرەوە لەوەی کە بە کون فەیەکون خەلق بووبن، بە دەست دروست کراون. یەکێ لەوانە چی؟ عەرش. عەرشیش لە زمانی عەڕەبیە علەما فەرموون هو ما بین السریر والکرسی. لە زمانی عەڕەبیە لە دنیایە، لەوەی لە بەردەست ئێمەیە. فەرموون بریتیە لەو شتێک کە لە نێوان کورسی و جێی خەوایە. و زۆر جار عەڕش لە عەرەبیە پێ وترێ کورسی و زۆر جاریش پێ وترێ سەریر، هەردووکی پێ وترێ. باشە و پێشی وترێ عەڕش. عادەتەن ئەوسا مەلیکەکان عەڕشیانە بوو بۆی دەربکەوێ ئەمە نەخەوتووە. باشە و دەریش بکەوێ ئەمە پشوو نایە، مەلیکەکانی دنیا، و دەربکەوێ ئەمە ئامادەیە بۆ مەلیکایەتی. کە ئەچوێ سەر عەڕش ئەمە بۆ مەلیکایەتیە، کە ئەچوێ سەر سەریر ئەمە خەوتووە، ئیتر کەس نایە بچێ بەلایە. کە ئەچێ سەر کورسی ئەمە پشوەیە یاخود تێ فکرە بیرەکاتەوە کەس بۆی نییە لێی تێک با. ئەو جێگایانە کە بۆ مەلەیکەکان دانراوە لە دنیایا ئاوا هەیە. عەرشەکە مانای چییە کەواتە؟ مەعنای مولک و بەڕێوەبردن بووە لەناو مەخلوقاتیش. ئەمە عەرشە یانی لە زمانەوانیا و لە عورفی خەڵکیا کە بەکاریەن ئەمە عەرشە بەڵام ئێمە کە باسی عەرشەکەین بۆ اللە جل جلالە ناشبێن بە مەخلوقاتەوە چۆن مولکی اللە ناشبهێنرێ بە مولکی مەخلوقەوە ها بە هەمان شێوە عەرشەکەشی ناشبهێنێ بە عەرشی مەلیکەکانی دنیاوە له ملك السماوات والأرض مالك يوم الدين اللە مالیکە مولکی هەیە باشە چۆن ئەو مولکە ناشبهێنین بە مولکی مەلیکێکەوە لە دنیایە و بە مەلیکایەتی مەلیکێکەوە کە لە دنیایەکە بە هەمان شێوە هی اللە جل جلاله لە عەرشیشا ناشبهێنین بە عەرشی ئەو مەلیکەوە. واضحە بابەتەکە تێگەن؟ بۆیە کە باسی عەرشی اللە ئەکرێ عەرشی مەلیکێکتان نەیەتە بەرچاو و هیچ کەسێ لە ئێمە عەرشی مەلیکێکی نایەتە بەرچاو. و ئەم عەرشە کە لە قورئانا هاتووە ئەوسافی بۆ هاتووە. اللە جل جلاله باسی کردووە بەچی؟ رب العرش العظیم. عەرشێکی زۆر عەظیمە، عەظەمەتەکەی کەس ناتوانێت درکی کات. عەظەمەتەکەی کەس ناتوانێت درکی کات. رب العرش الکریم، هەرچی کەڕەمە لەو عەرشەوە دابەزی، کەڕەمێکی زۆری هەیە کەس ناتوانێت درکی کات. و ذو العرش المجید، هەرچی مەجدێکە لەو عەرشەی اللە جل جلاله دابەزێت سەر بوونەوەرەکان، مەجد سەرفرازی و شکۆمەندیە. و عەرشی اللە جل جلالە پەڕی شکۆمەندە، شکۆیەکی تەواوی هەیە بەسەر هەموو بوونەوەرانەوە، ئەو وەسفی هاتووە لە قورئان. و ئەم عەرشە رسول اللە صلی اللە علیه وسلم لە فەرموودەکانیا باسی کردووە کە چۆنە، ئێمە ئەبێ بزانین ئەم عەرشە چۆنە. بۆ نموونە هاتووە لە فەرموودەی اللە جل جلاله کە ئەم عەرشە قەوائیمی هەیە. قەوائیمی هەیە، پایەی هەیە. رسول اللە صلی اللە علیە وسلم فەرمێ، کاتێک کە فوو ئەکرێ بە کەڕەنایە فووی دووەم، یەکەم کەس منم کە زیندووە بمەوە. بەڵام کاتێ سەر هەڵەبڕم ئەبینم موسی علیە السلام دەستی بە چیەوەیە؟ بە قائیمەیە لە قەوایمەکانی عەرشەوە. فەرمێ دەستی گرتووە بە یەکێ لە پایەکانی عەرشی اللە جل جلاله. ئەمە سیفەتی عەرشە. رسول اللە صلی اللە علیە وسلم باسیەکا بۆمان کە قائیمەی هەیە. پایەی هەیە کۆڵەکەی هەیە بەو شێوە جا فەرمێ نازانم من پێش ئەو زینوو بوومەتەوە یا ئەو پێش من و ئەو اللە جل جلاله بە ساعیقەکەی کێوی توڕ قەرەبووی بۆ کردوێتەوە لە قیامەت. یعنی ئەو بابەتە هێشتا ئەوەش یەکلایی نەبووەتەوە. باشە شتەکە غەیبە ئەوەش لە یاوەسی کاتە عەرشی هەیە قەوائیمی هەیە و بە هەمان شێوە عەرشی هەیە سەقفی مەخلوقات سەقفی مەخلوقات لە فەرموودەی رسول الله هاتووە صلى الله عليه وسلم کە سەقفی مەخلوقات عەرش و لە قیامەت بە سەقفی کوێ؟ بەهەشت بە سەقفی بەهەشت. فەرمی إذا سألتم الفردوس سألتم الجنة فاسألوا الفردوس الأعلى. فەرمی گەر داوای بەهەشتان کرد رسول الله صلى الله عليه وسلم ئێوە تەماشا داوای چی بکەن؟ فردوسی اعلی. بۆ؟ لەبەرئەوەی سەقفەکەی بەهەشتە، چۆمە ئاوەکانی بەهەشت لەوێوە هەڵدێ، بەرزترین جێگای بەهەشتە، ناوەڕاستی بەهەشتە، فەرمووی داوای ئەوێ بکەن اللە جل جلالە پێتان ئەدا. و عەڕش گەورەترین مەخلوقات، هیچ مەخلوقێ لەو گەورەتر نیە، وەکو لە حەدیثەکەی ئیبن مەسعودا هاتووە فەرمێ هەر حەوت ئاسمانەکە لە چاو کورسیا وەکو چی وایە؟ ئەڵقەیەک فڕێدرابێ لە بیابانێک. حلقة في فلاة. و ئەفەرمێ دوایی هەر حەوت ئاسمانەکە و کورسیش لە چاو عەرشا وەکو چی وایە؟ حەلەقەیەک لە فەلات. و ئەفەرمێ عەرشیش لا يقدر قدره إلا الله. عەرش هیچ کەسێ ناتوانێ قەدرەکەی دیاری بکا بڵێ چەندە اللە نەبێ سبحانه وتعالی یعنی بابەتێکە ئەوە غەیبە و تەماشاکەی ئیمامی داڕەمی لە کتابی نەقضا کە باسی عەرشمان بۆکە باسی حەدی عەرشمان بۆ کاڵێ عەرش حەدێکی هەیە باشە بۆ باسی حەدیان کردووە زانانمان بۆچی باسیان کردووە؟ بۆ ئەوەی تۆ وا هەست نەکەی وا هەست نەکەی ئەو شتە بوونی نییە. چونکە هەر شتێ حەدی نەبێ بوونی نییە. هەر شتێ حەدی نەبێ بوونی نییە. بەڵام مەرجیش نییە هەر شتێ حەدی هەبوو ئیتر تۆ حەدەکەی دیاری کەیت و بیزانی. نایزانی. باشە بۆیە کە لەم ئەم فەرموودەیە هێنێ ئیمامی عوثمانی کوڕی سەعیدی داڕەمی لە کتابی نەقضا ئەفەرمێ ئەوە حەدی عەرشە کە کەس نایزانێ لا يقدر قدره إلا الله. تقدیر بۆ چییە؟ بۆ حەدە. تقدیر بۆ حەدە، حەد لە حدودەوە هاتووە. باشە جا ئەوانەی ئینکاری ئەو حەد و حدود و شتاکەن بۆ یەکی وەکو ڕازی کاڵێ فولکە بۆیە وڵا حەدی نییە. ئەوەیە بەڵێ عەرش فولکە یەکێ لەو فلوکە دەوارانەی ئاسمانە بۆیە بڵێ عەرشی حەدی نییە لەبەرەوە کە حەدیشی نەبوو ئەختە لە مەخلوقات چێتە دەرەوە خدای بە شتێکی زیهنی کە بوو بە شتێکی زیهنی وەختە تۆ ناتوانانی بڵێ الله جل جلاله استیوای کردووە سەر شتێکی زیهنی و هەرچەنە وجودی الله لای ئەوان زیهنیە حەقیقی نییە. وجودی اللە لە لای ئەوان هەر خۆشی ذاتی اللە جل جلالە زیهنیە حەقیقی نیە چونکە ئەڵێن نە داخلی عالەمە نە خارجی عالەمە ئەی لە کوێ ئەڵێ هەر لە زیهنا هەیە بۆیە ئەڵێ لە ڕۆژی قیامەتیشا بینینەکەی هەر زیهنیە و وەکو سیفەتی تێربوونە لە دنیایە کە نابینرێ ئاوا هەستی پێ ئەکەی زیهنیە شتەکە ئەی ناڵێن حەقیقیە ئەوە دینی ئەوانە و ئەوە خواناسی ئەوان و عیبادەتی ئەوانە بەس تر بەداخەوە هەندێک کەس وازانێ ئێمە غەدریان لێکەین کە باسی پۆخڵەوات و کوفرایەتیەکانیان ئەکەین لە دەرس و دەورەکانمانە کە واجبی سەرشانمانە بەڕاستی یعنی ئەمانە ئێستا ئەیانەوێ خەڵکێک بەرەو ئەوە بەرن بەرەو ئەوەی بەرن کە ئاوا بڵێ جا لە فەرموودەکەی ڕسول الله صلی الله عليه وسلم کە هاتووە ئەفەرمێ سەلوا الله الفردوس وإن أهل الفردوس ليسمعون أطيط العرش. فەرموودەی هەندێک قسەیان کردووە لەسەر سەنەدەکەی بەڵام هەندێک تەسیحیان کردووە بە نەسی کەش هاتبوو وەکو باسمان کرد کە ئەفەرمێ سەقفی فردەوسی ئەعلایە ئەفەرمێ رسول الله صلی الله علیه وسلم ئێوە داوای فردەوسی ئەعلا بکەن لە الله جل جلاله پێتان ببەخشێت چونکە عەرش لە سەرو ئەوەیە و ئەهلی فردەوس گوێیان لە چییە بێ گوێیان لە ئەتیتی عەرش ئەبێ کە الله لەسەریەتی جل جلاله. تەبعەن ئێستا ئەو دەنگە ئەگەر لە شتێکی دنیاییەوە بێ، لە کورسییەکەوە بێ، لە مێزێکەوە بێ، تۆ پێو ناخۆشە. بەس بۆ عەڕش نیعمەتە لە بەهەشت. نیعمەتێکە لە بەهەشتا تۆ هەست بە نزیکی اللە ئەکەی جل جلالە لێت لێو دوور نەکەوتووەتەوە. ئەتیت لە دنیایە کە شتێکە لە قیامەتا وا نییە. شتێکی تر ناتوانیت تۆ ئاوا وەکو ئەوی دنیا لێکی بەیتەوە کە بەدڵە نییە و ئەو بابەتانە. کەواتە ئێستا زانیمان عەڕش قەوائیمی هەیە و زانیمان عەڕش کە ئەتیتی هەیە و زانیمان عەڕش کە سەقفی مەخلوقاتە و سەقفی فردەوسی ئەعلایە و لەسەرو هەموو ئاسمانەکەوە ئاسمانەکانەوە وەکو قوبە وەکو فەرموودەی ئەعرابیەکە کە لە صحیحی موسلیما هاتووە لە سونەنی ئەبو داودا هاتووە ئەفەرمێ هاتە ژوورەوە فەرمووی ئەی رسول الله صلی الله علیه وسلم دوعا بکە بارانمان بۆ بارێ و ئێمە تۆ ئەکەین بە تکاکار لەسەر اللە و اللەش جل جلاله ئەکەین بە تکاکار لەسەر تۆ. رسول الله صلی الله علیه و ویحک اتدری ما اللە فەرمێ وەیحە عادەتەن بۆ کەسێک بەکاریا کە خەمی تیاچوونی بخۆی بڵێ وریای خۆ بە ئاوا شەفەقەت هەبێ بۆی تۆ زانی اللە جل جلاله چی رسول الله صلی الله علیه و سلم بەزەی بەو شخصیاتەوە کە اللە کا بە تکاکار بۆ رسول اللە صلی اللە علیە وسلم فەرموێ کەس ناتوانێ اللە بکا بە تکاکار بۆ کەس تۆ چۆن شتی وا ئەکەی باشە ئەنجا دوایی پێی ئەڵێ تۆ ئەزانی اللە جل جلاله چییە پەروەردگاری پێ ناسێنێ ئەنجا باسی حەوت طبقی ئاسمانی بۆ کە ئەنجا دوایی باسی عەرشی بۆ کا فەرموێ وعرشه كالقبة على سماواتی عەرشەکەی وەکو چی وایە وەکو قوبەیەک وایە لەسەر ئاسمانەکانیەوە ئەوش بەڵگەی چییە؟ زەوی لە کوێیە؟ لە ژێرەوەیە وایە؟ لە ناویان نییە بخولێتەوە. فەرموودەیەکی ڕوون و صحیحە کە زەوی لە ژێرەوەیە لە ناویان نییە بخلێتەوە. ئایترەوە کە دێن ئەو قسانە بۆ ئێمە ئەکەن ئەڵێن بەقەر نیسکێ نابێت لە ناو ئاسمانا و ئەخولێتەوە و نازانم چیە بابەتە. من قەناعەتمان بەوە نییە، من قەناعەتمان بەم فەرموودە و ئەبەم ئایەتانەیە کە لە بەردەستمانایە لەبارەی ئەو بابەتەوە. و فەرمێ واللە فوق عرشه و اللە جل جلاله لەسەرو عەرشەکەشیەوەیەتی چی لا یخفی علیه شیء من اعمالکم هیچ شتێکی لێ ون نابێ لە کردارەکانی ئێوە. معنای ئەوە نییە کە اللە جل جلاله حەوت ئاسمان هەبوو ئەنجا عەرش هەبوو ئەنجا خۆی لەسەر و عەرشەوە بترێەوە نەبینێ و شتەکانی ئێوە بشارێتەوە لێی نەوەڵا هەمووی زانێ باشە طبعا گومڕا و سەرلێشێواوەکان چەند ئاەتێک گەیەن بۆ گومڕاکردنی خەڵکی وەکو وهو معهم معكم أينما كنتم ئاەتەکەی سوڕەتی مجادلە کە ئەو ئاەتە باسی عیلمە کە ئیمامی داڕمی هێنێ ڕەدی ئەداتەوە ئەمە کۆنە تازە نییە باوەڕکە هەر شتێکتان بۆ هێننەوە ئەیکەن بە گومان بۆتان لە ئایاتی متشابه لە ئەحادیثی متشابه وایکەن بە گومان بۆ خەڵکە هەمووی لە قەدیمە بیشری مەریسی و جەهمی کوڕی سەفوان و جەعدی کوڕی دیرهەم و ئەمانە کردویانە بە بەڵگە محەمەدی کوڕی شوجاعی ثەلجی و ئەمانە کردویانە بە بەڵگە لە قەدیم و هەمووشی عولەمای ئەو کاتە ڕەدی داوەتەوە بۆیە ئەمانە پیاوی ئەوە نین شتێکیان پێ بێی خۆیان بێ گومانێکیان پێ بێی خۆیان بێ هەمویان ئەچن لای قێزەونترین و پیسترینی کەسەکانی هێن بۆیە سەیرتان لێ نەیە لە ماوە کابرای گومڕا هاتبوو چیە کرد دیفاعی لە جەهمە کرد جەهم بە مەسئلەیەکی سیاسی کوژراوە گنا ئیمام بووە و ئەوی جەهمیەکان کافر ناکرێن هەوا ئێ بۆ ئەبێ ئەم دیفاعی لێکا؟ لەبەرئەوەی بە ئەچێ بە تەفسیرێکی ئەو دژایەتی تۆ ئەکا. ئەگەر تۆ وتت ئەوە تۆ تەفسیری ئەو کافرەیە هێناوتە وەری ناگرم ئەو وەختە کە حجەکەی نامێنێ هەڵەوەشێتەوە بۆیە ئەبێ بێ جەهم کا بە موسڵمان و بیکا بە ئیمام و بیکا بە کەسێکی زیرەک و بیشری کوڕی غیاسی مەریسی و ئەمانە هەمووی بێنە بیان کا بە ئائیمە لە تۆ تا تۆ قسەکان و تەفسیرەکانیان وەرگری یعنی بیشر وەختی خۆی هات ئەم تەفسیرەی هێنا وتی باشە ئێوە ناڵێن ئەڵڵا لەسەر عەرشە خۆی وای وتووە ئێ دە خۆشی ئەڵێ وهو معکم اینما کنتم ئەو لەگەڵتانە ئێوە لە هەر شوێنێ خۆشی وا ئێوە ئاەتە باسی عیلمی ئەڵڵا کە هەر بڕۆ لە سەرەتای ئاەتەکەوە لم تعلم أن الله يعلم ما في السماوات والأرض ما يكون من نجوى ثلاثة إلا هو رابع ولا خمسة إلا هو سادس ولا أدنى من ذلك ولا أكثر ئەنجا فەرمی الا هو وهو معکم اینما کنتم ثم یوم القیامە ینبئهم بما عملوا ئەخیری ئایەتەکەش هەر بە عیلمی ئەڵڵا کۆتایی دێ واللە بکل شیء علیم یعنی تۆ ئایەتەکە هەمووی باسی عیلمەکە لەسەر تاپای باسی عیلمی ئەڵڵا ئەکا باسی ذاتی خۆی ناکە بەڵام ئایەتەکانی عەرش باسی کێکە باسی ذاتی خۆیەکە الرحمن ئەلیف و لامی بۆ ناو فلام بۆ چییە بۆ مەعریفەیە وایە یان نا ئەنجا بە با بڵێین بە تەعریفە یەنە جاری وایە ان ربکم الله الذی خلق السماوات والارض في ستة ایام ئەم پەروەردگاری ئێوە کە زەوی و ئاسمانەکانی خەلق کردووە لە شەو ڕۆژێک لە شەش شەو ڕۆژ فەرمێ ثم استوى على العرش ئەم پەروەردگاری استوای کرد بەسەر یعنی ئەمانە ئاەتانێکن هەمووی باسی چیەکە باسی ذاتەکە ئەوە ئاەتێکە باسی چیەکە باسی صفەتی علمەکە وایە یان نا؟ تۆ ناتوانی بێی بیکەی بە گژ ئەوە. هەر کاتێ وتی بە ذاتی خۆم لەگەڵ هەمووتانم، ئەو وەختە وەرە بیکە بە گژیە. باشە؟ بۆیە ئەو کاتە هەر ئەو کاتە عوسمانی کوڕی سەعیدی دارەمی ڕەحمەتی اللە لێ بێت جوابی بیشتایەتەوە بابە ئایەتە باسی عیلمە باسی ذاتی اللە ناکە ذاتی اللە لەسەر عەرشە واشتوانێ بە عیلمی لەگەڵمان بێ لە هەر جێگایەک. ئاوا ڕەدیان داونەتەوە برا خۆم گومانانەوە ئەم قسانە کە ئەمانە ئەیهێنن هی ئەمڕۆ نییە و هی دوێنێ نییە و نابێت تۆ پێی هەڵخەڵەتی. حەزەکەم بزانی هەر موفەسیرە قەدیمەکانیشیان زانایانی کۆنیشیان کە جوابی ئەهلی سوننە و جەماعەتیان ناوەتەوە قەسەم بەخوا لە بەڵگەکانی بیشر و جەهم و ئەوانە تێپەڕیان نەکردووە پێیان نەبووە هەر ئەوانەیان هێناوە جوابیان ناوەتەوە و ئەهلی سوننەش بەردەوام هەر بە بەڵگەی موحکەم جوابیان ناونەتەوە. قسەی ئەوان هەمووی لە موتەشابیهات سەر دەرەکا و قسەی ئەهلی سوننەت و جەماعەت هەمووی لە موحکەمات سەر دەر.